لەگەڵ کاکە پشتیوانی خۆشەویست کاک پشتیوان ئەربەری حەمەلەیەکمان کردووە و شەڵا تەقسەیەکی خۆشی بۆ کردین بەس داواکاریەکی هەیە داواکاری چێکڵاهی داواکاریەکەی من ئەوەیە خوا ئاگای لێ بێشنم و ئتر بە قورئان داواکارەکەی من بەس ئەوەیە ئەگەر بڵێ پارە بەخوا نامەوێت ئەگەر بڵێ ماڵ بەخوا نامەوێت بەس شنم یەکشن هیچی ترم ئەزای شوێنە شنەکە زۆر زۆر خۆشە بەڵام پارە ناتوانێت بەخێراتنەوەکە بەڵام شنەکە خوا بەخێر بەس بەخێراتنەوەکەی ئەی داوای چی بدێکا بۆ نمونە بۆ نمونە داوای یەک کیلۆ ئاڵتون بکا من دو کیلۆی بۆ هێنم وەڵاهی خۆشم نازانم چیتر یانی چیتری ژنت لا خۆشە ئەوە نە حەزەکەی ژن بێنی آخر منش وقت او عالم حاو خلقی بخوا آگای لیه سر شن بو بمناو بازار قسم بخوا بس ذاتی خوا هر مناو لکی آمن هلسی خوا آگای لیه شنی لبن دسانه فلا من حد دا ایسا یک دانم لبر دسانه خوا آگای لیه خوا مصیب رگی خوا خواه والله خواه جمع اون لیه بخوا خوا شویز نیگی آر بره